بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان الی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت بابەتی ئومەویەکان دەوڵەتێک بۆ خزمەتی ئیسلام ژیان بەسەر ئەبەین. لە دەرسی پێشووە باسی جەنگی سەفینمان کرد کە لە بەینی ئیمامی معاویە و ئیمامی عەلیا ڕوویان دا کە جەنگێکی نەخوازراو لە لای هەردووکیان قەدەرێک هاتە پێشەوە خوێنی هەندێ موسوڵمان ڕژێنرا، هەردووکیان خواخوای نەجات بوونیان بوو لەو جەنگە، بۆیە مەسئەلەی تەحکیمی قورئان هاتە پێشەوە، قورئانیان کردە حەکەم لە نێوانی خۆیانا و بڕیاریان دا هەریەکەیان واز لە مەیدانی جەنگەکە بێنێ و یەکێکیان بەرەو عێراق و یەکیشیان بەرەو شام گەڕایەوە. لە پاشخانی جەنگی سەفینە کۆمەڵێ بابەت هەیە گرنگە باسی بکەین. یەکەم دانەیان معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لەم کاتەی کە هاتووەتە سەفین و مەشغوڵە بەم جەنگەوە، مەلیکی ڕۆم کە پێشتر معاویە زۆر شوێنی لێ داگیر کردبوو، زۆر جوهدی جەباری کردبوو، لە زۆر شوێنە ڕۆمەکانی شکست پێهێنابوو، دەری کردبوون. بە فرسەتی زانی جەیشێکی زۆر گەورەی کۆ کردەوە، وردە وردە ئەیویست لە کەنارەکانی دەوڵەتی موسوڵمان نزیک بێتەوە، تایبەت ئەو شوێنانەی کە بەدەست معاویەوەیە. سەیدنا معاویە نامەیەکی بۆ ئەنێرێ، تەبعەن زۆر ڕیوایەت هەیە کە عەلا ئەساس مەلیکی ڕۆم مەسەن نامەیەکی ناردووە بۆ معاویە داوای ئەوەی لێ کردووە کە من یەم هاوکاریتەکەم یان چی، ئەوانە زۆر ثابت نین، ئەوەی کە ثابتە جەیشێکی زۆر گەورە کۆ بۆتەوە، سەیدنا معاویە نامەیەکی بۆ ناردووە، لە نامەکەیا ئەڵێ، واللە لئن لم تنتهی وترجع الی بلادک، ئەگەر واز نەهێنی و بگەڕێیتەوە وڵاتی خۆت، یا لەعین، ئەی بە نەفرەت، ئەچم لأصطلحن انا وابن عمی علیک، ئەچم لە کوڕ لەگەڵ کوڕی مامەکەی خۆما ڕێئەکەوم لە بەرامبەر تۆیا، ئەو کاتە لە هەموو وڵاتەکەی خۆت دەرتەکەم، وڵاتێ بۆ ناهێڵمەوە، وە ئەو زەویە گەورە ولأضیقن علیک الارض بما رحبت، زەوی پان و پۆڕت لێ بچوک بچوک ئەکەمەوە تەزیقت ئەکەم دەرتەکەم لەسەر زەویە. تەسەور کەن لەم کاتە ئوممەتی ئیسلامی لە جەنگایە کافر لە پشتەوە هاتووە هێرش کە ئەم نامەی سەیدنا معاویە ئەوەندە تەئسیری هەبوو مەلیکی ڕۆم بە پەلە جەیشەکەی خۆی گێڕا و شوێنی خۆی و بە هیچ شێوازێک هیچ جوڵە و حەڕەکەیەکی نەکرد. ئەمە دەلیلە لەسەر ئەوەی کە لەگەڵ بوونی ئەو ئیختلافەشا ئوممەتی ئیسلامی زۆر لە زیندوێتیا بووە. ئەوە یەکێکە لەوانەی کە زۆر پێویستی بە نەزەر هەیە. حەتا ئەفەرمێ ئەفەرمێ دوای ئەمە نامەیەکی نارد مەلیکی ڕۆم داوای هودنەی کرد، وتی با ڕێککەوین ئاشتەوایی بکەین بۆ چەند ساڵێ جەنگ لە بەینمانا ڕوو نەدا. ئیمامی معاویە هودنەکەی لەگەڵا بەسە تاوەکو هودنەکە تەواو بوو دەستی کردەوە بە جەنگ لەگەڵیا. ئەم لایەنە کە عەرزتان ئەکەم زۆر گرنگە. یانی جیهانی ئیسلامی هێزی لە یەکبوونیایەتی. کافران باش ئەمەیان زانیوە بۆیە هەمیشە هەوڵ ئەدەن جیهانی ئیسلامی تەفرەقە تێبخەن. هەر لە زەمەنی دوای ئیمامی عومەرەوە ئەم وردە وردە فیتنەی تەفرەقەیە دەستی پێکردووە. حەتا زەمەنی ئیمامی عومەر زۆر هەوڵیان داوە تەفرەقەکان نەماوە، چونکە هەم نزیکی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم هەم وەعی گەورەی خەڵکی موسوڵمان نەیهێشت تەفرەقە دروست بێ. لە دوای ئەوە ئیتر تەفرەقەکان وردە وردە دروست بوون، گەورە بوون، بەرپا بوون، گەیشتە ئەوەی کە جەنگ بکرێت لە بەینا، بەڵام هێشتا ئوممەتی ئیسلامی لە ئاستێکی وەعی ئەوەندە بەرزایە ئەتوانێت کۆنترۆڵی خۆی کاتەوە و خۆی بگێڕێتەوە لە گەرمەی جەنگیشیا بێ لەگەڵ براکانی. لە دوای ئەمەی ئەم مەسەلەی تەحکیمە هاتە پێشەوە فیرقەی سێهەم دروست بوو. تەبعەن دوو فیرقە هەتا ئێستا هەیە و ململانێ هەیە لە بەینیانا. قەزیەکەشیان مەسەلەی خیلافەت و حوکم نیە، قەزیەکە تەنها ئەوەندەیە قەتەلەی عوسمان بکوژرێنەوە و قەتەلەی عوسمان کوشتنیان دوا بخرێ نەک نەکوژرێنەوە، چونکە لە شەریعەتا هەرەوێ بکوژرێنەوە. ئیمامی عەلی ئەفەرمێ با دوا بخرێ، ئەیویست تەمکینی تەواوی خۆی کا ئینجا دوای ئەوە دەست کا بە عقوبەدان، ئەشیزانی زۆر زۆرن بە ئاسانی دەرەقەتیان نایەن، خوێنێکی زۆر زۆر ئەڕێژرێ. سەیدنا معاویەش ئەیفەرموو لەگەڵ خۆی و ئەهلی شامە ئەیانوت ئەبێ بە هەموو شێوازێک یەکسەر تۆڵەیان لێ بکرێتەوە، حوکمی خوا یەکسەر جێبەجێ ئەکرێ نەک تەئخیر بکرێ. هەردوو ڕەئیەکەش پەسەندە. هەردوو ڕەئیەکەش جێگەی ئیجتیهادە، بۆیە محاوەلەیان ئەکرد قەتەلەی عوثمان بە هیچ شێوازی ئەم جەنگە ڕانەگیرێ، زۆر هەوڵیان دا، جوهدێکی زۆر گەورەیان کرد، حەتا فیرقەی سێهەم جیا بوونەوە وتیان لا حوکمە ئیلا للە، نە قەناعەتمان بە ئیمامی عەلی هەیە و نە بە معاویە و نە بەو دوو حەکەمەی کە دایان ناوە، تەنها حوکمی خوا ڕاستە. حەتا ئیمامی عەلی لەسەر مینبەر قسەی ئەکرد هەر هەموو هاواریان هوتافیان ئەکێشا لا حوکمە ئیلا للە، فەرمووی کلمە یراد بها الباطل، کەلیمەکە خۆی حەقە بەس ئەمانە مەبەستیان بەتاڵە، ئەیانەوێ مەسەلەکەی ئێمە هەڵوەشێننەوە. سەیرکەن لەگەڵ ئەم بوونی جەنگ و ئەوانە کەسێک لە پەنای سەیدنا عەلیە جوێنی دا بە سەیدنا معاویە نەهی لێ کرد لێ تووڕە بوو بە هیچ شێوازێک نابێ لەعنی ئەهلی شام و معاویە بکرێ ڕەزا و ڕەحمەتی خوای لێ. وتیان ئەی ئیمام ئەی باش ئێمە لەسەر حەق نین؟ ئەی ئێمە جەنگمان لەگەڵا نەکردن؟ فەرمووی بەڵێ لەسەر حەقین جەنگمان لەسەر کردن لەسەر ئەو ئیجتیهادەی خۆمان. بەڵام دوعایان بۆ بکەن بڵێن خوایە گیان خوێنی موسوڵمانان بپارێزە و نێوانمان چاک کەرەوە و هیدایەتیان بدە لەو ناڕەحەتی و لەو زەحمەتەی کە هاتوو بەسەریانە دووریان خەرەوە با بێنەوە سەر ڕێی ڕاست. ئەوە فیقهی گەورەی ئیسلامیە. کاتێک لەگەڵ موسوڵمانێکا گرفتت ئەبێ ئیتر لەعن باران و شەتم باران و جوێن بارانی ئەکەی یان نە ناهێڵی لەویا شەریعەت بەلایەکا بکەوێ یان زەرەرمەند ببێ. هەموو ئەم تەحکیمە دەقی زۆر جوان جوانی تێیە تەبعەن قسەی تەحکیم زۆر لە مێژووە ئەنواع شتیان دروست کردووە ڕێکەوتنەکە لە بەینی ئەبوو ئەبوو موسای ئەشعەری و عەمری کوڕی عاسا بوو هەر لە بەینی ئەو دوانە هەر نەبووە ئەبوو موسای ئەشعەری لە قەزیەکە هەر نییە هەموو ئەو باسانەی باسی کە هەموویان یا مەوضوعن یا ضعیف. ئەسڵی قەزیەی تەحکیم ئەم دوانە کە دوای ئەوەی هەردوولا ماندوو بووبوون بڕیاریان دا هەریەکەیان خۆیان بۆ خۆیان نەفەرێک بێنن، ئەم نەفەرانە لە تەڕەفی ئیمامی عەلیەوە عەبدوڵڵای کوڕی قەیس هەڵبژێرا، لە تەڕەفی سەیدنا معاویە عەمری کوڕی عاص. ئەمانە چەند مانگێکیان خرایە دەست کە ئەمانە نە بگەڕێنەوە ناو شام نە بگەڕێنەوە عێراق لەو بەینا بن. ئەوان بڕیار بدەن ئەوان هەر بڕیارێکیان دا بڕیارەکەی ئەوان ئەخوات قسەکەی ئەوان تەواوە بۆیە هەندێک شتیان نووسی لە بینی هەردوو لایە و هەمویان پێ ڕازی بوون وتیان ئەوەی کە لەگەڵ ئیمامی عەلیە هاتووە ئەوەی لەگەڵ ئیمامی معاویە هاتووە ئەوەی لێرەیە ئەوەی غائیبە هەمووی ئەبێ ئیلزام کا بەوەیە ئەویش ئەوەیە کە سەیدنا عەلی و سەیدنا معاویە هەردووکیان و جەماعەتەکانیان هەر هەموویان بە حوکمی کتێبی خوا و سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕازی بن هەر کەسە بچێتەوە شوێنی خۆی تا حەکەمەکان بڕیار ئەدەن ئەمیان حوکمی خۆی بەسەر عێراقەوە بکا ئەویش حوکمی خۆی بەسەر شامەوە بکا ئەمە شاهید و غائیبیان هەمووی ئەگرێتەوە ئەوان نوێنەریان عەبدوڵڵای کوڕی قەیس هەڵبژارد ئەم عەمڕی کوڕی عاسیان هەڵبژارد هەر یەکەشیان لە حکوومەتی خۆیا خوێن و ماڵ و هەرچی شتێکی هی پارێزراوە کەس هەقی بەسەر کەسەوە نییە ئینجا زۆر لە کیباری خەڵک هاتن شاهیدیان لەسەر ئەمە دا. لە تەڕەفی ئیمامی عەلی کۆمەڵێ پیاوی زۆر گەورە چوون شاهیدیان دا و لەگەڵ ئەهلی حەکەما بوون، لە تەڕەفی سەیدنا معاویەش بە هەمان چەشن لە هەردوو لا ئەسحابیان تیا بوو هەموو کۆ بوونەوە کۆک بوون لەسەر ئەوەی کە ئەم بابەتە بەو شێوازە بێ ئەو بڕیاراتانە بەو شێوازە لێ بکەن کە لە ئەخیرا ئەم ئەهلی تەحکیمە ئەگەر پێویستیان بە زەمەن بوو حەتا بۆیان درێژ کەنەوە چونکە زەمەنیان تا ڕەمەزان دابوون وتیان ئەگەر ئەوە پێویستی کرد درێژی ئەکەینەوە زەمەنەکە بۆیان حەتا ئەگەر یەکێکیان مرد تائیفەی ئەم لا نەفەرێک دانێ بۆ تەحکیمەکە تائیفەی ئەو لا مرد ئەوە تا ئەم دوو نەفەرە مردن کێ حوکمەکە بکا بڕیاریان دا یەکی حەتا ئەگەر ئەوانە مردن کەسێکی تر دان وەلحاڵ شروتەکان زۆرە هەموویان شروتی شەرعین دەقی زۆر جوانن هەستەکەی کە مەسئولیەتیەتی ئەخوێنیتەوە خەڵکی موسڵمان لەو کاتە زۆر هەستی بە مەسئولیەت کردووە ئێمەی ئەهلی سوننە و جەماعە مەوقفمان لەم جەنگانە چیە کە ڕووی داوە لە بەینی ئیماندارانە؟ ئایا ئەم دوو تائیفەیە دوو تائیفەی موسڵمانان کە شەڕیان بووە ئایا لە ئیمان و ئیسلام چوونەتە دەرەوە؟ لە ئیمان و ئیسلام نەچوونەتە دەرەوە. سێ دەقمان هەیە زۆر گرنگە ئەو سێ دەقە زۆر تەئسیری کردووە لەسەر ئەوەی کە موسڵمانان زۆر بە ئینسافەوە ئەم مەسئەلە ڕاگرن. یەکەم دانەیان رب العالمین ئەفەرمێ وان طائفتان من المومنین اقتتلوا فاصلحوا بینهما ئەگەر هاتوو دوو تائیفەی ئیماندار هەردووکیان بە ئیماندار لێکەداتەوە جەنگیان کرد ئێوە بچن کاری ئێوە ئیسلاحە لە بەینیانە ئەگەر لەو زەمەنا بوون هەوڵ ئەدەن کەسێک ئەبن لەو کەسانەی کە موسڵحین ئەبن کە ڕێکیان ئەخەنەوە چاکیان ئەکەنەوە. دووهەمین دەق فەرمایشتێکی پێغەمبەرە صلی اللە علیه و آله وسلم ئیشارە بە خەواریج ئەکا. ئیشارە بە فیرقەی سێهەم ئەکا ئەفەرمێ تمرق مارقة تمرق مارقة عند فرقة من المسلمين باشە تقتلهم أولى الطائفتين بالحق ئەفەرمێ لە کاتێکا تەفروقە لە بەینی موسوڵمانانە وشەی موسوڵمانان بەکارێ موسوڵمانە دروست ئەبێ فیرقەیەک لەو بەینا دەرئەچێ. ئەوەی جەنگ لەسەر ئەو لەگەڵ ئەو فیرقە ئەکا باشترینیانە لەو دوو تائیفەیە تەبعەن تائیفەی ئیمامی عەلی دوای عەرزتان ئەکەم کە جەنگیان لەگەڵ خەوارجە کرد لە نەهرەوان و ئەوانە. ئەم دەقەش زۆر تەئسیری کردوە لەسەر ئەوەی کە فیکری ئێمە فیکرێکی وەسەتی بێ بڵێن هەردوو تەڕەف هەر موسوڵمان هەردوو تەڕەف هەر ئیماندارن. دەقی سێهەم جارێکیان خۆشەویستمان صلی اللە علیه و آله وسلم حەسەنی بینی حەسەنی کوڕی ئیمامی عەلی تەبعەن بە حەسەن و حوسێنی وتوێتی ئەبنائی کوڕەکانم حەسەنی بینی فەرمووی ئە ئەم کوڕەم ابنی هذا سید ئە ئەمە سەیدە ولعل الله ولعل اللە ان یصلح به بین فئتین من المسلمین ئومێدم هەیە خوای گەورە بەهۆی ئەم کوڕەمەوە دوو فیئە و دوو جەماعەت لە موسڵمانان یەک کەون. دوا ئەرسانەکەم چۆن حەسەنی کوڕی عەلی بوو بە سەبەبی ئەوەی ئەو تەفرەقە لە بەینی ئوممەتی ئیسلامیان نەمێنێ و جۆرێک لە جۆرەکان ڕێککەوتن لە نێوان ئوممەتی ئیسلامیان ڕوو بدا. حەتتا لە ڕوایەتێکا ئەفەرمێ لە نێوان دوو تائیفەی موسلیمی عەظیم، دوو تائیفەی زۆر گەورەی موسڵمان یانی هەردووکیان بە تائیفەی موسڵمان هەردووکیان بە گەورە باسەکا پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. ئەم دەقانە پشکێکە لە عەقیدەی ئێمە، ئیعتیقادی ئێمە بەرامبەر بەم شتانە چیە؟ ئەڵێن دوو تائیفەی موسڵمانانن ئیجتیهادیان کردووە، ئەسحابی پێغەمبەری صلی اللە علیه وسلم ئیجتیهادی هەموویان قبوڵە، ئەوەی پێکاویەتی دوو ئەجر وەرەگرێ، ئەوشی نەیپێکاوە یەک ئەجر وەرەگرێ. کۆمەڵێ دەقی تریشمان هەیە کە پیاوە گەورەکانی ئەم ئوممەتە چیان وتووە سەبارەت بەم بەم گرفتان و بەم فیتنانەی کە ڕووی کردۆتە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. پرسیاریان کرد لە عومەری کوڕی عەبدولعەزیز فەرموویان چی ئەڵێی لە بەرامبەر ئەو جەنگەی کە لە نێوان سەحابەیا ڕوویدا؟ فەرمووی ئەوانە خوێنانێک بوون خوا جل جلالە دەسی ئێمەی لێ پاراست پێویستە زمانی خۆمانی لێ بپارێزین یانی هیچ باسێکی ناکەین. لە ڕوایەتێکی ترا پرسیاریان لێ کرد وتیان چی ئەڵێی؟ فەرمووی وەڵڵاهی ئەوە وەکو چاو وایە چاو چاو کە ئێشی کرد پێویستە دەسی تێ نەخەی قسە نەکەی سەبارەتی ئەوە وەکو چاو ئێشەیەک ئاوایە ئەبێ ئاگات لێ بێ. حەسەنی بەسری پرسیاریان لێ کرد سەبارەت بەم جەنگە لە بەینی موسوڵمانانا، فەرمووی، ئەوە ئەسحابی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم خۆیان لەوێ حازر بوون ئێمە غائیب بووین، ئەوان چاکتر لە ئێمەیان ئەزانی ئێمە جاهیلین، ئەوان کاتێ کە پێکەوە بوون هەموو ئێمە شوێنیان ئەکەوین، ئیختیلافیان تێکەوت ئێمەش ئەوەستین هیچ قسەیە ناکەین. لە جەعفەری سادقیان پرسی، فەرموویان چی ئەڵێی لەسەر ئەو بابەتە گەورەی کە ڕوویدا لە بەینی موسوڵماننا، فەرمووی علمها عند ربی فی کتاب لا یضل لا یضل ربی ولا ینسی، عیلمی ئەوە لە لای خوایە جل جلالە ئەو هیچ شتێکی لە یاد ناکا و هیچیشی لە تێک نەچووە، هیچ قسەیەکی تیا ناکەین. ئیمامی ئەحمەد پرسیاری لێ ئەکەن عەینەن هیچ قسەیەک ناکا ئەفەرموێ تلک امە قد خلت لها ما کسبت ولکم ما کسبتم ئەوان ئیشی خۆیانیان کردوە لە زەمەنی خۆیانا ئێوەش ئیشی خۆتان ئەکەن لە زەمەنی خۆتانا. زۆرێکی تر لە پیاوە گەورەکان هاوێنەی باقلانی کاتێک کە پرسیاری لێ ئەکرێ ئەفەرموێ ئەو مشاجەرەی لە بەینی ئەوانا هەیە ئێمە نکف عنه و نترحم علی الجمیع ئێمە وازی لێ ئەهێن و ڕەحمەت بۆ هەر هەموویان ئەنێرین، سەنا بۆ هەموویان ئەنێرین، ڕزوانی خوا، ئەمانی خوا، فەوزی خوا، جەنانی خوا، هەمووی بۆ ئەوان ئەنێرین. وە پێمان وایە ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ موسیب تر بووە لەو مەوزوعە و دوو ئەجری دەست کەوتووە، سەیدنا معاویەش ئیجتیهادی کردووە ئەجرێکی دەست کەوتووە، چونکە ئەمانە خەڵکێکن لقد رضی اللە عن المومنین اذ یبایعونک تحت الشجرە، فعلم ما فی قلوبهم فانزل السکینە علیهم واثابهم فتحا قریبا، فەرموویەتی ئەوانە خەڵکێکن ئەگەر ئەمڕۆ کەسێکی سادە ئیمامی باقلانی ئەفەرموێ ئەگەر ئیجتیهاد کا خوا ئەجرێکی بۆ ئەنووسێ، ئەڵێ ئەی چۆن ئەجر بۆ کەسانێ نانووسێ کە خوا لە قورئانا بە رضی اللە عنهم ورضوا عنه باسی کردوون خوا لێیان ڕازی و ئەوانیش لە خوا ڕازی بوون چونکە ئەمانەی لەژێر تا لەژێر ئەم شەجەرەیەوە بەیعەتیان دا بە پێغەمبەر صلی اللە علیه وسلم بڕێکیان لەگەڵ سەیدنا معاویە بڕێکیان لەگەڵ سەیدنا عەلی بوون هەردووکیان. ئەمە عەقیدەی ئەهلی سوننەت و جەماعەتە لەم بابەتە. ئیبن تەیمیە ئەفەرمێ ئەفەرمێ ئەو شیجارەی لە بەینی ئەسحابە کە ڕووی داوە ئەفەرمێ ئاثاری زۆر ڕیوایەت کراوە هەمووی درۆیە زیادە و نوقسانی زۆری پێوەیە لەسەر ڕاستێتی خۆی هەوڵیان داوە لای دەن ئەسڵ ئەوەیە کە ئەسحاب هەموویان مەعذورن عوزریان هەیە یان ئیجتیهادیان کردوە پێکاویانە یا ئیجتیهادیان کردوە نەیان پێکاوە ئەگەر ئیجتیهادیان کردبێ پێکابێتیان دوو ئەجریان هەیە نەشیان پێکابێ هەر یەک ئەجریان هەیە ئیبن کەثیر ئیبن حەجەر زۆرێکی تر لە عولەمای گەورە هەموویان ئەم تەسبیتە ئەکەن بۆ عەقیدەی ئیسلامی کەوابوو ئێمەی ئەهلی سوننەت ڕقمان لە یەک سەحابە نابێتەوە هەموومان وەکو یەک چاو سەیرەکەین هەموومان خۆشەون هەموویان ئەهلی فەضلن ئەهلی گەورەین لەلامان بۆیە ئەبینی کاتێک کە سەیدنا عەلی شەهید دەبێ یەکێک لەو کەسانەی کە زۆر زۆر لەسەری ئەگری سەیدنا معاویەیە. ئەفەرمێ وەڵڵاهی دەرگایەکی گەورەی عیلم لە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم داخرا، دەرگایەکی گەورەی عیلم. ئەو فەزڵی ئیمامی عەلی ئەزانی. ململانێکان هەمیشە گەورەکان حاڵی بوون چۆنە، وردەکان حاڵی نابن لە خوارەوە. تەسەور کەن قەت ئینسان ئەوە لە یاد ناکە کاتی ئیمامی باجی و ئیبن حەزم ئەو هەموو مناقەشاتە لە ژیانیان لە بەینی ئەم دوو پیاوە ڕووی داوە. کاتێ مەکتەبەکەی ئیبن حەزم ئەسووتێ، جەماعەتی کێیە؟ جەماعەتی باجی ئەیسوتێنن. کەچی باجی خۆی ئەکا بەناو ئاگرەکە کتێبەکەی ئیبن حەزم دەرەکا. ئەڵێ وەڵڵاهی ئەگەر ئەم کتێبە فەوتی هەموو ئوممەتی ئیسلامی زەرەرەکا. ئەوەندە موهیممە ئەو کتێبەی ئەو نووسیویەتی لە حەدیثا. بۆیە ئەم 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 جۆرە مامەڵە جوانە لە بەین یەکترا هەستەکەی جۆرێک لە تەڕەحوم، خۆشەویستی، حەتتا لە ئیجتیهادیشا موختەلیف بین لەگەڵ یەکترا نابێ زبر بین لەگەڵ یەکتر. نابێ یەکتر لە دین دەرکەین. یەکێک لە کێشەکانی خەواریج ئەوە بوو لەگەڵ ئەوە هەمیشە موسڵمانانیان دەرەکرد یان کردە دەرەوەی بازنەی ئیمان بەینەما ئەوەتا رب العالمین هەمووی بە ئیماندار و فەرمایشتەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم بە موسلیم باسەکە لە دوای ئەم جەنگەوە طبعا ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ پێنج ساڵی حوکمی پڕ نەکردەوە لە 35 دەستی پێکرد لە 40 شەهید کرا 4 ساڵ و 9 مانگ و 7 ڕۆژ حوکمی کرد. 4 ساڵ و 9 مانگ و 7 ڕۆژ. سبحان اللە ئەم 4 ساڵ و 9 مانگ و 7 ڕۆژە هەمووی زەحمەتی بوو. 3 ڕۆژی ئەخیری ئیمامی عەلی لە ژیانیا هەمووی دوعایە لە خۆی خوایە بمگێڕەوە لای خۆت. ئەوەندە ئازاریان دا هەر جەماعەتەکەی خۆی. چونکە هەر لە سەفین گەڕانەوە ئیختیلافێکی زۆر گەورە دروست بوو. پارچە پارچە بوون. چون ئەهلی عێراق موەحەد نەبوون وەکو ئەهلی شام. ئەهلی شام زۆر تۆکمە بوون، ئەوان زۆر پەرتەوازە بوون. بۆیە پەرتەوازیەکە ڕەنگی دایەوە، فیرقە فیرقە بوون، هەر مەجموعەیەکیان بە لایەکا ئەچوون، خەواریجی زۆر بە وردی ئیشی ئەکرد، لەسەر قەتەلەی عوسمان ئیشی ئەکرد، ئەوانەی کە ئیمامی عوسمانیان شەهید کردبوو، لەسەر جەیشەکەی ئیمامی عەلی زۆر زۆر ئیشیان ئەکرد. کۆمەڵێ شت ڕوویدا لە دوای سەفین هەمووی لە مەسڵەحەتی سەیدنا معاویە بوو. بە نموونە یەکێک لەوانە کە ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، زۆر زۆر مەشغوڵ بوو بە ئەمری خەواریجەوە، چونکە ئەوەی کە لەگەڵ ئەما بوو نیوەی بوون بە خەواریج. ئیمامی عەلی زۆر هەوڵیدا بیانگێڕێتەوە، چەند جار چوو بۆ لایان خوتبەی بۆ دان، قسەی بۆ کرد، خەتیبێکی زۆر گەورە ئیمامی عەلی. قەناعەتیان نەئەکرد، حەتا لە ئەخیرا هیچ دەلیلێکی پێ نەهێشتن، هەڵسانەوە وتیان ئێمە بە یەک شێواز لەگەڵتا یەینەوە، ئەبێ بڵێی من ڕۆژی سەفین کە ئەو تەحکیمەم کرد کافر بووم، ئێستا تەوبە ئەکەم ئینجا یەینەوە لەگەڵتا. یەعنی مەسئەلەی خەواریج تێگەیشتنە لە ظاهر، کۆمەڵێ دەقی بچووک ئەگرێ بە دەستیەوە ئیتر بەوانەوە ئەنیشێ تەواو، فەهمی نییە بۆ پشتی شتەکان. فەهم لە دینە لە حفظ بەقوەتترە. خەواریج حافظ بوون، قورئان لەبەرکردنیان زۆر زۆر بوو، بەڵام فەهمیان بۆ دین و قوڵی دین نەبوو. ئەمە یەکێک بوو لەو هۆکارانەی کە زۆر لە مەسالیحی سەیدنا معاویە بوو، چونکە ئەو جەیشەکە هیچ شتێکی لێ نەهات، زۆر تۆکمە بوو، زۆر توند و تۆڵ بوو، وەکو خۆی ڕۆشتەوە شوێنی خۆی، بەڵام سەیدنا عەلی جەیشەکەی پارچە پارچە بوو، کەرت کەرت بوو. ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کەسێکی زۆر بەهێزی هەبوو کە قەیسی کوڕی سەعد بوو، لەسەر میسر داینابوو. میسر شوێن بوو بەدەست ئیمامی عەلیەوە، لەگەڵ ئەوە عێراقی بەدەستەوە بوو، میسریشی بەدەستەوە بوو، کەوتبووە پشتی معاویە. بەڵام قەیسی گۆڕی بە محەممەدی کوڕی ئەبوبەکر، کاتێک کە گۆڕا بە محەممەدی کوڕی ئەبوبەکر، محەممەدی کوڕی ئەبوبەکر لەگەڵ قەتەلەی ئیمامی عەلییا تۆزێ بە زبری مامەڵەی ئەکرد، ئەوانەش ئەتباعی ئیمامی عەلی بوون، جەنگ لە نێوانیانا ڕوویدا لە میسڕا، هەمووی بە مەسالحی سەیدنا معاویە هەڵگێڕایەوە، چونکە بۆ ئەمانەی قەتەلە بوون، ئەوەتا ئەیان و جەماعەتی ئیمامی عەلی خۆشیان لە قەتەلەی عوثمان ئەکوژن، کەوابوو قسەکەی ئیمامی معاویە هاتە دی. خەڵکی میسڕ قەناعەتیان وردە وردە بە معاویە دروست بوو کە قسەکەی ئەو تەواوە، ئەمانە خەبیسن زۆر ئەبێ بکوژرێن زوو لەناو ببرێن. وردە وردە شتەکە بەرەو مەسالحی ئەو ئەڕۆشت. معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ وردە وردە ئیتیفاقی ئەکرد، ئەوانەی کە داوای خوێنی عوسمانیان ئەکرد ڕۆژ بە ڕۆژ زیادیان ئەکرد. هەتا لە ڕیوایەتێکا فەرمی ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی هەرچ کەسێکم کرد بە ئەمیر چوو بۆ لای معاویە، هەرچ کەسێک ماڵیشم دایە هەر چوو بۆ لای معاویە. کەس کەسی بە دەسەوە نەئەما، وردە وردە بە دەوری چۆڵ ئەبوو ئیمامی عەلی. ئەفەرمێ ڕۆژێک لە ڕۆژەکان ئیمامی عەلیان زۆر ئیزعاج کرد. ئەوەندە هاتن و ئەوەندە قسەیان کرد، ئەڵێ حەتتا ئەو خێمە بچووکەی داینابوو خۆ خێمەکەی تەپی. ئەوەندە ئەویان ئیحتیرامی ئیمامی عەلی وەکوو خەلیفەیەک، تەبعەن وەکوو سوڵتان معاویە مامەڵەی ئەکرد، کەس نەگەیشتە لای معاویە بە ئاسانی، هەمووی حەرەس و تەرتیب. ئیمامی عەلی زۆر بە سادەیی وەکوو خولەفای ڕاشدین مامەڵەی ئەکرد. ئەوانیش تەجاوەزیان ئەکرد لە حەدی خۆیان. زۆر بە سوک سەیری ئیمامیان ئەکرد بۆیە وەهای کرد کە ئیمامی عەلی ئەفەرموێ ئەو ڕۆژە ئەوەندەیان ئازادا و خوایە گیان ئەمانە ئیبتیلا بوون بەمە منیش ئیبتیلا بووم بەمنەوە خوایە ئەمیرێکیان بۆ بنێرە لە من خراپتر. زۆر خراپتر بێ جەماعەتێکی باشیش بۆ من بنێرە وەڵاهی ئیتر دەسەڵاتی ئەمانەم نەما ئەوەندە ماندوویان کرد. لە ئەخیری سێ ڕۆژی ئەخیری ئیمامی حەسەن لە ڕوایەتێکا ئەفەرمێ، ئەفەرمێ باوکم یەکێک لە دوعاکانی، خوایە بمگێڕەوە لای خۆت تەحەمولی ئەمەم نەما ئەم وەزع. ئەوەندە ئیمامی عەلیان ڕەزا و ڕەحمەتی خوای لێ ئیزعاج کرد هەموو ئەمانەش لە قازانج و لە مەسالحی سەیدنا معاویە ئەڕۆشتەوە دواتر. ئەو هودنەی کە لە نێوانیانا ڕوویدا کە ئەو لە شوێنی خۆی بێت و جۆرێک لە سەقامگیری دا بە معاویە، پێشتر سەیدنا معاویە هیچ شتێکی بەدەستەوە نەبوو، بەڵام ئەمجارە بەهۆی تەحکیمەکەوە شتێکی زۆر قەزیەیەکی هاتە دەست کە خۆی بۆ خۆی بە موستەقیلی شام ئەبا بەڕێوە هەتاوەکو ئەو کاتەی سوڵحێک لە نێوانیانا ڕوو ئەدا. خەواریج جەنگێکی زۆر گەورەیان، تەبعەن عەبدوڵڵای کوڕی خەبابی کوڕی ئەرەت ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە سەفەرێکا ئەگەڕایەوە لە بەغداوە بەرەو کوفە، لە مەنتیقەی نەهراوان وردە وردە خەواریج لەو مەنتیقە خۆیان تۆکمە کردبوو، ئەم کەسە ئیماندارە ساڵحەیان گرت، سەحابەیەکی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم، وتیان لە شیعەی کێیت و لە جەماعەتی کێی، لە چ بەشێکی؟ وتی من لەگەڵ حەقام و لەگەڵ ئیمامی عەلیام. وتیان ئەبێ بڵێ ئیمامی عەلی کوفری کردووە و دواتر تەوبەی کردووە. وتی ئیمامی عەلی کوفری نەکردووە، لەسەر حەق بووە و لەسەر حەقیش. ئەم سەحابەیان شەهید کرد. حەتتا ئەفەرمێ ئەفەرمێ جاریەیەکی لەگەڵا بوو، کچێکی بچووکی لەگەڵا بوو خزمەتکارێک، ئەڵێ سکی ئەویشیان دڕی. وتیان ئەمەش هەر عەیب بەوە کافرە. کە ئیمامی عەلی ئەمەی بینی ئیتر هیچ تەحەمولی نەما، چووە دەرەوە بۆ خەواریج. ئەها پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرمووی کام تائیفە جەنگ کا لەگەڵ خەواریجا ئەویان باشترین و ئەولاترین لە حەقن. ئەفەرمێ چووە دەرەوە بۆ جەنگ، تەبعەن لە نەهرەوانە بەڕاستی خەواریج شکستی هێنا، شکستێکی زۆر گەورەی زەریع. بەڵام ئیمامی عەلی نەیتوانی هەر هەموویان لەناو بەرێ. بڕێکیان خۆیان دزیەوە خۆیان شاردەوە ڕایان کرد. ئەمانەی کە ڕایان کرد بوونە سەڕەتانی ئوممەت هەتا ئەمڕۆش. ئەم زاهیربینانە هاتن بڕیاریان دا وتیان کاکە هەموو ئەم فیتنەی ئوممەتە کە تووش بووە سێ کەس دروستی کردووە ئەبێ ئەم سێ کەسە بکوژین. ئەبێ معاویە بکوژین، ئەبێ عەمڕی کوڕی عاص بکوژین، ئەبێ عەلی بکوژین. ئەم سیان. بڕیاریان دا سێ کەس قەراریان دا وتیان هەموو ڕەفیقەکانمان لە نەهراوانە کوژران، جەنگی نەهرەوانە، ئێمەش ئەم سیانە لە تۆڵەی ئەوانە ئەکوژینەوە، عالەمی ئیسلامی ئیسراحەت ئەکا، فیتنەی ئەم عالەمە ئەمانەن، ئەمانەن حوکم بە خوا ناکەن، باشە حوکمی خوا جێبەجێ ناکەن، تەحکیم بە شەریعەت ناکەن. بڕیاریان دا سێ هاوەڵی پێغەمبەر صلی اللە علیە وسلم شەهید کەن. دیارە لە خوتەکەیانە کە پەلاماریان دا ئیمامی عەلی شەهید بوو، ئەو دوانەی تریان هەردووکیان دەرچوو. قەدەر و قسمەتی خوای گەورە ئاوهایە کە ئەم حاڵەتە ڕوویدا، حاڵەتێکی فەوضەوی لە جیهانی ئیسلامیا ڕوویدا. هەندێ لە پوخت و پاکەکان و جوانەکانی دەوری ئیمامی عەلی هەر زوو بەیعەتیان دا بە ئیمامی حەسەن کوڕی ئیمامی عەلی. وتیان ئەوە جێگرەوەی باوکی ئەو دامان نا و هەموو شتێکیان تەثبیت کردەوە. ئەوانەش کەوا لە شام و ئەوانە بوون هیچ کەسێک نەبوو ئەلەو کاتە ئیختیلافی هەبێت و بەیعەت بدا بە معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ. دوای ئەوە ئینجا هەندێک لە ئەهلی شام و ئەوانە کۆبوونەوە بڕیاریان دا بەیعەت بدەن بە معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ. ئەلەم نێوانە ئێمەی ئەهلی دین چ مامەڵەیەکەین؟ تەبعەن سەیدنا عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ زەحمەتێکی زۆری بینیوە، یەعنی لە ماوەی ئەم 4 ساڵ و 9 مانگ و 7 ڕۆژەیە بڕواکەن ئەگەر ئیمامی عەلی نەبا هەر کەسێکی تر بوایە بە دوو ڕۆژ جیهانی ئیسلامی کاولەوە بەسەر یەکا، بە فیقهی ئەو، بە عەقڵی ئەو، بە تەدبیری ئەو هەوڵی ئەدا گرفتەکان کەم کاتەوە، موشکیلەکان هێواش کاتەوە، عەقڵێتێکی زۆر گەورە. وردە وردە ئوممەتی ئیسلامی بوو بە دوو بەرە، بوو بە خاوەنی دوو خەلیفە وردە وردە. ئیتر ئەلێرە ڕۆڵی سەیدنا حەسەن لە دەرسەکانی ترا باس ئەکەین. لێرە کۆتایی ئەم دەرسە حەزەکەم بابەتێک لە خزمەتانا باس کەم کە ئەم هەواڵە ئەگاتە سەیدنا معاویە کە ئیمامی عەلی شەهید بووە. تەبعەن ئیمامی عەلی حەرەسی نەبوو، حیمایەی نەبوو، کەسی نەبوو، ئەوانیش زۆر بە ئاسانی توانیان بگەنە سەری. بەڵام نەیانتوانی بگەنە لای معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، نەیانتوانی. ئینجا شمشێرەکانیان هەمووی ژەهراوی کردبوو، حەتا لە ڕوایەتێکا ئەڵێ ئەڵێ یەک مانگی ڕێک شمشێرەکانی لەناو زەهرا دانابوو، هەر ئەو زەهرەش بوو وەهای کرد، ئەگەنا بریندارەکەی ئیمامی عەلی زۆر گەورەش نەبوو بەو ئەندازە، بەڵام ژەهرەکە بە لاشەیا بڵاو بوویەوە و شەهیدی کرد لە دوای چوار ڕۆژ لە لێدانی. سەیدنا معاویە لەبەر ئەو حەرەس و ئەو ئەو چوار دەورەی کە هەیبوو هەرچۆنێ و پارێزراو بوو، عەمری کوڕی عاص جۆرێک لە جۆرەکان پارێزراو بەهۆی ئەوانەوە. موهیم ئەبینی لە جیهانی ئیسلامیە. جۆری برایەتی، جۆری خۆشەویستی، تەسەور کە ئەم دوو ئەسحابەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم وا یەکێکیان شەهید بوو ئەوی تریان چۆن ثەنای ئەکا، چۆن بەسەریا هەڵەدا، چۆن ئەگری، حەتا براکەی سەیدنا معاویە وتی ئەگەر ئەهلی شام بزانن ئاوا تۆ ئەگری هەر هەموویان ئەچن بۆ لای ئیمامی عەلی، ئەچن بۆ لای کوڕی ئیمامی عەلی حەسەن، فەرمووی با بچن ئەمە حەقە حەق ئەبێ حەق بەیان کرێ. ئەفەرموێ جارێک لە مەجلیسی خۆیا کەسێکی بانگ کرد فەرمووی تخوا وەرە بە دڵ چیت هەیە لەسەر ئیمامی عەلی بۆم باس کە. ئەڵێ وتی بەخوا باسی ناکەم. وتی هەر ئەبێ باسی کەی هەموو فەزائیلەکانم بۆ باس کە. ئەڵێ دەستی کرد بە پیاهەڵدانی ئیمامی عەلی حەکەمێکی عەدل بوو ئیمامێکی گەورە بوو خەتیبێکی ناجح بوو زۆر شتی جوانی لەسەر ئیمامی عەلی وت. ئەفەرموێ معاویە دەستی کرد بە گریان وتی وەڵڵاهی هێشتا کەمی وتووە لەوە گەورەتر بوو. ئاوا مامەڵەیان ئەکرد لەگەڵ یەکترا ئەسحابی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. کۆتا قسەم لە خزمەتتانا خەوێکی عومەری کوڕی عەبدولعەزیزتان بۆ ئەگێڕمەوە. عومەری کوڕی عەبدولعەزیز تەبان پێ ئەوترێ خامس خلفاء الراشدین، پێنجەمین خەلیفەی ڕاشیدی موسڵمانان، چونکە لە زەمەنیەوە عەدلێکی زۆر گەورە بەرپا بوو. ئەفەرمێ لە خەوما خەوتبووم سەیرم کرد پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم لە شوێنێکی زۆر جوانە دانیشتووە، ئیمامی ئەوبەکر و ئیمامی عومەر لە خزمەتیا دانیشتوون. ئەڵێ منیش چووم لە خزمەتی قاچیان لە نزیک قاچیانەوە دانیشتم. ئەڵێ گفتوگۆم ئەکرد، لەو کاتە ئیمامی عەلی و ئیمامی معاویەیان هێنا کردمیانە ژوورێکەوە. ئەڵێ زانیم کە تەحکیم ئەکرێن، حوکم ئەدرێن، بڕیاریان لەسەر ئەدرێ. ئەڵێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چاوە چاوەی بوو سەیری دەرگاکەی ئەکرد بزانێ چیان لێ ئەکرێ. ئەفەرمێ یەکەم دانە سەیرم کرد ئیمامی عەلی هاتە دەرەوە فەرمووی الحمدللە فزت ورب الکعبە سەرکەوتم بە ڕەبی کەعبە بە خوای کەعبە. ئەڵێ زۆر دڵخۆش بوو هات بەرەو لای پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. ئەڵێ کەمێکی پێچوو کە ئەم ئیستیقراری کرد سەیدنا معاویە هاتە دەرەوە وتی غفرت ورب الکعبە خوای گەورە لێم خۆش بوو قەسەم بە خوای کەعبە. ئەڵێ ئەویش هات بەرەو لای پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. ئەم خەوەکەمە کۆتایی دەرسەکە کە ئەسحابی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم چاوانێکن بە چاوی سەریان نێوچەوانی جوانی پێغەمبەریان بینیوە صلی اللە علیه وسلم. ئەگەر کەسێک لەحزەیەک خۆشەویستی بینیبێ بەسە بۆ ئەوەی پەروەردەیەکی زۆر گەورە بووبێ. بۆیە ئەمانە پەروەردە کراوەکانی دەستی پێغەمبەرن صلی اللە علیه و آله وسلم. ئیختیلافیش لە بەینیانا بووبێ، کێشەش بووبێ، گرفت بووبێ، هەر شتێک بووبێ، ئەمانە ئەهلی فەزڵن، تاجی سەری ئەم ئوممەتەن، ڕەزا و ڕەحمەت و ڕضوانی خوا بەسەر تاک تاکیانا ببارێ، خوایە لێت ئەپاڕێم لێت ئەلاڵێنەوە، هەرچی ڕەحمەت و بەزەیی و سۆز و کەڕەمی خۆت هەیە بەسەر هەموو هاوەڵانا بیبارێنە بە بێ جیاوازی، بەسەر هەموو ئەوانەی لە تابعین ئیجتیهادیان کردووە لەناو ئەم شەڕانە تێوە گلاون، ماندوو بوون بۆ خزمەتی ئەم دینە بۆ ئەم پەیامە بۆ ڕێکخستنی سەفی موسوڵمانان، یاڕەبی خوایە ڕەزا و ڕەحمەتی خۆت بەسەر هەر هەموویانا داببارێنە. لە ڕاستیا دەرسەکەی ئێمە زیاتر باسی سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بۆیە زیاتر تیشک لەسەر ئەو لایەنە دائەنێین. ئیتر ئێمە باسی سەیدنا معاویە لە زەمەنی ئیمامی عەلیە تەواو بوو کۆتا بوو ئەچینە سەر باسی سەیدنا معاویە لە زەمەنی حەسەنا ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار خوایە گیان ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە، کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، لێمان خۆش بە یا رب العالمین. یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت یا ئیلاهی هەر گوناهێ کردوومانە عەفومان کە، گوناهێ بە ئاشکرا کردوومانە لێمان خۆش بە، گوناهێ بە پەنهان کردوومانە لێمان خۆش بە. گوناهێ لەمەو پێش کردوومانە لێمان خۆش بە گوناهێ لەمەو دوا ئەیکەین و فریای تەوبە ناکەوین لێمان خۆش بە یاڕەبی خوایە گیان سەڵات و سەلامی خۆت ببارێنە بەسەر پێغەمبەرا صلی اللە علیە وسلم یا ئیلاهی سڵاوی دڵی ئێمەی پێ بگەیەنە سڵاوی ڕۆحی ئێمەی پێ بگەیەنە خۆشەویستی ناخی ئێمەی پێ بگەیەنە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت دەرگاکانی ئاسمانی خۆت بەسەرمانا بکەرەوە، دڵمان پەیوەست کە بە دینەکەتەوە، یا ئیلاهی لە فیتنەی ئەم زەمانە بمان پارێزە، یا ئیلاهی داوات لێ ئەکەین لە تەفرەقەی موسوڵمانان بمان پارێزە، بمان کەرە بەشێک لە وەحدەتی موسوڵمانان، تو گەورەی خۆت لە فیتنە و فەسادی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم، یا ئیلاهی هەموو ئوممەتەکەمان پارێزراو کە یا اکرم الاکرمین، خوایە گیان. کافران زۆر دەستیان هەبووە لە تەفرەقەی ئەم ئوممەتە خوایە دەستیان بشکێنە چاویان کوێر کە دووریان خەرەوە لەم ئوممەتە فێڵ و تەڵەکەکانیان بە ملی خۆیان بکە یا رب العالمین خوایە دەستی یەهود و نەسارا و مەجوس لەم وڵات و نیشتیمانەی ئێمە ببڕە لە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببڕە یا ربی خوایە. بەخوا ئەم ئوممەتەی پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر بێکەسە ڕەحم بە موسڵمانانی غەززە بکە یاڕەبی خوایە گیان یەهود و نەصارا سەرشۆڕ کە زەوی کە هەڵیان گیرسانوە خوایە تۆ خۆت مەگەر بیکوژێنیتەوە بیکوژێنرەوە یا رب العالمین نەسرەت بە ئوممەتی پێغەمبەر بدە صلی اللە علیه وسلم. ئیلاهی داوات لێ ئەکەین گرفتەکانمان چارەسەر کە، ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە. ئیلاهی ئەومان گرفتێکی هەیە بۆی چارەسەر کە، ئەومان دڵی نائارامە ئارامی کە، ئەومان ماڵی نائارامە ئارامی کە، ئەومان قەرزارە قەرزی سەرشانی سووک کە، ئەومان یا ئیلاهی بە گەورەی خۆت نەخۆشە شیفای بۆ بنێرە خوایە شیفای مادی و مەعنەویمان بۆ بنێرە. یا ئیلاهی داوات لێ ئەکەین نیعمەتی زۆرت پێ عەتا کردین نیعمەتەکانمان بۆ زیاد کە بۆمان تەواو کە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت و بە کەڕەمی خۆت دەرگاکانی بەرەکەتی ئاسمان و زەوی بەسەرمانا بکەرەوە یا رب العالمین یا ربی خوایە گیان فقهمان لە دینا زیاد کە فەهممان لە دینا زیاد کە یا ئیلاهی لە سەتحیەتی دین بمان پارێزە یا رب العالمین لە فکری خەوارجی بمان پارێزە یا اکرم الاکرمین عەقیدەمان دامەزراو کە هۆ ئەو کەسەی قەت سپاردە لای تۆ زایە نابێ وا ئیمانی خۆمان سپاردەی تۆ کرد خوایە ئیمانی خۆمان سپاردەی تۆ ئەکەین تۆ بمان پارێزە یا رب العالمین تۆ دەروی خێرمان لێ کەرەوە یا اکرم الاکرمین خوای گیان داوات لێ ئەکەین لە گوناهی خۆمان و دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خزم و کەس و کارمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە. خوایە لە گوناهی مامۆستا و قوتابیمان ببورە هەر کەس مافێکی بەسەرمانەوە لە گوناهی ببورە یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت لە گوناهی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببورە یا ڕەبی خوایە لە گوناهی مردووەکانمان ببورە خوایە لە گوناهی مردووی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببورە تایبەت ئەو مردووانەی بێکەسن بێنازن کەس نیە دوعایان بۆ بکا یا ئیلاهی وا ئێمە دوعایان بۆ ئەکەین تو گەورەی خۆت لە هەموویان ببورە یا رب العالمین خوایە گیان ئێمە ناوی هاوەڵەکانمان لێرە هێنا ناوی پیاوی گەورەمان لێرە هێنا تو گەورەی خۆت خوایە دڵمان پڕ کە لە خۆشەویستی بۆ هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕق و کینە و غەڕەز لە دڵمانا مەهێڵە دەرگاکانی خێر بەسەرمانا کەرەوە آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش بورێ خوا لێمان قبوڵ کە یاڕەبی.